هەم دیسان نەفرەتی خۆکوژیم هاتەوە نێو خوێن و هاتەوە کاولاشی ماڵەکەم. هەم دیسانم دەستمە و دەستمە کوژێ و ئەو دەستم سەری خۆمە دزێ و ئەم دەستم دەمی خۆم ئەدوورێ و هەم دیسان من هەر خۆم چەقۆم و هەر خۆیشم تەرمەکەم. هەم دیسان من هەر خۆم سێدارە و هەر خۆیشم لاشەکەم. من هەر خۆم تفەنگ و هەر خۆیشم نیشانەم. پێکەوە گۆڕم و گۆڕ هەڵکەن، پێکەوە پەتایشم و قوربانی. هەم دیسان من هەر خۆم مشارم و هەر خۆیشم کەریتم. من هەر خۆم کلیلم و هەر خۆیشم قفڵەکەم. پێکەوە نێچیر و داویشم، پێکەوە خنکا و ئاویشم. من بۆ خۆم دزراوم و هەر خۆیشم دزەکەم. من بۆ خۆم برسیم و هەر خۆیشم چەتەکەم. چی ماوە من بیڵێم؟ من بۆ خۆم ئیستاکە بە پەنگ بووی دنیام و هەر خۆیشم پەنگەکەم. تۆ خاچی مارتێ ئاڵاوی لەم ڕۆژگارە دووکەرتەدا، تۆ ئەو چاوەی کە بۆت نییە نیوەی دایکی خۆت ببینی. لەم شەوگارە دووکەرتەدا تۆ نالیت و بۆت نییە دووهۆک ببینی. تۆ خانیت و بۆ نییە هەولێر ببینی. تۆ خاچی مارتێ ئاڵاوی، تۆ مەراقێکی دووکەرتی، تۆ مێژوویەکی بڕاوەی لە کەمەردا و لەم لاوە تۆ هەڵبەستێکی بێقاچیت و لەو لاوە تۆ شانۆیەکی بێسەریت و تۆ گۆرانی لە ناو قاپ چراویت و پەنجەی لە دەست بەجێماوی. ڕۆژانە شعرێکی ڕیشنی خوێناویت وەک بەرداشت و ڕیت و وەک پوش و پەڵاشی دەمجێژن کاچیت و ئەچیتە دەرەوە. لەم مێژۆزڕەدا خۆم و خۆم تیغین و نێزەین و ئەچینە ناو جەستەی یەکەوە. خۆم و خۆم تاوان و شایەتین پێکەوە. خۆم و خۆم سێدارە و جەلادین پێکەوە. ئازادی کامەیە ئازادی؟ ئازادی ئەسپێکی شەکەتە و ئەشەلێ و هەموو ڕۆژبارێک لێ لە فیشەک. نیشتیمان کامەیە نیشتیمان؟ ئەو عەردەی هەموو ڕۆژ دوو سێ جارەی کوژین، ئەو دەشتەی کە بۆتە تاتە شۆر، ئەو شاخی کە بۆتە دارەمەیت، ئەو بەردوو ئەو قڕ و ئەو چەو ئەو لمەی زیندانی لێزاوە. نازانم کامەیە نیشتیمان، کامەیە ئازادی؟ ئەو ئاوەی بە ڕۆژی نیوەڕۆ سەرچاوەیە دزین، ئەو یارەی لە خەوا چاوانیە دزین، ئەو هەورەی پێش بارین بارانیە دزین، ئەو مانگەی لە شەوی چواردای دزین. ئازادی ئەسپێکی شەکەتە و ئەشەلێ و هەموو ڕۆژبارێک لێ لە فیشەک. ئەوە تا نیشتیمان گەراجە بۆ تایی قاچاغ و لۆریە بۆ درۆی سەرمۆر و گومرگە بۆ خوێن و بۆ خەم و جگەرەی ستۆک و دروشمی ستۆک و بازاڕە بۆ سیمای سیاسی مزەوەر. لەم مێژۆزڕەدا هەر دۆزەخەزێت و